جەژنی نەورۆز و سەری ساڵی نوێی کوردیەوە جوانترین و گەرمترین پیرۆزبایی لە ملەتی کورد دەکەین لە هەموو دنیا. ئێمە وەکو سەرۆکایەتی شارەوانی خانەقین سەربەهرێمی کوردستان ئەمڕۆ ئەم یادەمان زۆر بەرز نرخاند لە سێ شوێن لە خانەقین ئاگری پیرۆزی نەورۆزمان هەڵگیرسان لە فلکەی لەیلا قاسم و لە کۆڕنیشی ئەڵوەن و هەروە ئێستاش لە باخچەی توژەڵە کە ئەمە مەرکەزیەکەیە هەموو خەڵکی خانەقین لێرە کۆبوونەتەوە و ئەم یادە بە جوانی ئەگێڕن و دڵخۆشن خەڵکەکە بە پەرۆشەوە هاتوونە بۆ بەرزڕاگرتنی ئەم یادە پیرۆزە. هیوادارین ئەم ڕۆژانە ئەم جەژنە ببێتە مایەی یەکریزی ماڵی کوردی و بەدیێنانی خەونەکانی کورد. نسبەراش خانەقین ئێمە ڕۆژی تایبەتە لامان ئەمڕۆ کە نەورۆز ڕۆژی لەو ڕۆژە خۆشەکانە کە ئێمە جەژن ڕەمەزانمان هەیە و جەژن گەورامان هەیە و ئەیەش جەژنی گەرامان فەلای قەومی کورد ئەی جەژنەکەی جەژنە لای مە خۆشترە چونکە ئێمە خۆشی دوینی من وەی ئاگرا وەی ڕۆژ خۆشیە دوینمەی مردم دڵی خۆشە بوون ئینشاءالله ئێمە گی ساڵی احتیفال وەی ڕۆژەکەی من چونکە فەرە ئەهمیەتی هەسەلامان ئەیە ڕەمز کوردایەتیە ڕەمز ملەتە ڕەمز ظلم نامێنێت ڕەمز ئەوەتە ئازادی بود و ڕەمز ئەو بود تا مایم ئێمە معیشەت بکەمەوە وە خۆشی و ئازادی. هەموو ساڵێ من خەڵکی خانەقینم بەڵام دانیشتووی هەولێر هەموو ساڵێک لە بۆ ئەم بۆنە پیرۆزەدا دەگەڕێمەوە ناو هاونیشتمانان خۆمان پێم خۆشە هەموو ساڵێک ئەم ئاهەنگە ناو شاری خانەقین بە پیرۆزی و بەبەرز ڕایگرن. واتای فەرەسەرە خانەقینی و خانەقینیەکان ڕەنگە لە کوردستان نەوروز یەک معنای بود ئەوە جەژنێکە ناتەوایەتیە بەڵام لای ئیمە معنای ئەوەسە ئیسباتکردنی کوردستانیەت خانەقینە خەڵکەکە وە جۆش و خڕۆش دێتە سەر جادە دوێ ئەوە یەکی ئاگاداریان کە یەکلایەنێک لە پشتیان بود بەڵام خۆیان گشت هێزیەگیانتیان تاکو ئیسباتکەن ئەی شارە کوردە کوردستانیە چووکە معنای ئیسباتکردنی خاکەکەمان خاکە ڕەبتەوە کوردستانە و ئەی خاتە دوشمنانمان چەنی هەوڵدان دیموگرافیای شارەکە بگۆڕن بەڵام هیچ ناتوانن یەک بنگست لە خاکی کوردستان بتوانن تەعریبی بکەن چونکە خەڵک کوردە خانەقین وە گشت تایفەکەیانە وە شیعە و سونی و کاکەیی بەڵام ئەیانە پێش گشتی کوردن کوردستان خانەقین هەر مێنێت کوردستانیە و کوردستانیە.